ئازا بەخێر بنە بۆ وانەیەکی تر لە یونەتی شەشەم لە بابەتی گرامەری ئەمڕۆ باسی بابەتێکەکەین کە پێی ئەوتێت reduced یاخود full relative clause. ئەمڕۆ باسی ئەو بابەتتان بۆ بکەم. سەرەتای بابەتەکە بۆ دەست پێکە into the information age واتە بۆ چوونە ناو سەردەمی زانیاریەوە. ئۆکەی؟ با دەست پێ بکەین. یەکەم شت کە ئێمە باسی ئەکەین ئەمڕۆ باسی ئەوەکەین ئێمە چۆن بتوانین پێناسەی ئیکویپمنتێک بکەین. سەیکە من لەم وانەیە هەم ئیکویپمنتەکانتان بۆ پێناسە ئەەکەم هەم پێشتان ئەڵێم چۆنی ئێمە reduced relative clause جا بکەینەوە لە full relative clause. یەکەم شت ئێمە پێناسەی ئیکویپمنتەکانەکەین واتە ئەمانەی کە خوارەوە ئەیان بینیت هەمویان پێناسن بۆ ئیکویپمنت. ڕەنگە لە ئیمتیحانە بە شێوەی ئیکویپمنت بۆت بێتەوە بە شێوەی پێناسە بۆت بێتەوە کە پێناسەی ئەم ئیکویپمنتە بکە یان وەکو هەڵبژاردن پێناسەکەی کردو تۆ بێ ناوی ئیکویپمنتەکە بزانی کە ئەو ئامێرە چییە. و لە بەشی یەکەما لە بەشی ئەیە من جارێ بەس باسی یەک جۆری relative clause تان بۆکەم کە بریتە لە full relative clause و هەتە جارێ باسی reduce ناکەین یەکەم شت باسی full relative clause ئەکەین. باشە زۆر باشە بۆ ئەوەی پێناسەی ئیکویپمنتێک بکەیت ئێمە لە سەرتا ئەو ئەنمان هەیە پێم وتون بۆ شتێکە بێت کە لە دوایە کۆنسننت بێ و ئەن بۆ پێناسەی ئیکویپمنتێکە بێ کە بە AEIOU دەسی پێکرد بێ. باشە ناوی ئەو شتە بنووسە ئەو تووڵە تە هەر شتێکە ئەگەر ئەو شتە یەک دانە بێ توانین ئز بەکاربێنی ئەگەر لە یەک دانە زیاتر بێ R بەکارێنی و ئەمە ئەنووسی it's a piece of equipment واتە پارچەیەکە لە equipment or an office machine. ئەگەر ئەو شتە لە ناو ئۆفیسا بەکاربێنێ ئەتوانی ئەوەشدا بنین. لەبەرەوەی کە پێناسەی شتێک ئەکەین لێرە ئێمە پێناسەی thingەکەین شتێک توڵێکەکەین ئۆبجێکتێکەکەین لەبەرەوە یان وچەیان ذاتە لەو دوانە تێپەڕ ناکە. باشە ئەگەر allowed بەکارهێنا ئەبێ ACPO بێ لەبەرەوەی یەک دانێ ئەکری ئەو شتە یەک دانە بێت لەبەرەوەی as to base لە دواشەوە verbi baseمان هەیە ئەکرێ بەو شێوەی سەرەوە بێ allow بەکاربهێنێ allow us to blank basic بێت لە دوایەوە ئەکرێ بە شێوەیەکی تریش بێ ئەکرێ is و are بێ used for بەڵام ئەگەر ئەم شێوەی دووەمیانە بەکارهێنا ئەبێ verبەکە ing بێ یانەوەی سەرەوەی یانەوەی خوارەوەی. سەیکە با چەند نمونەیەکتان بمێ بۆ نمونە a pen is a tool or a piece of equipment it allows us to write notes. ئەمە ڕێک ئەینەنشت پێناسەی کراوە قەڵەم توڵێکە ئامێرێکە با بڵێن توڵێکە کە یارمەتی ئەمە ئەیات کە بتوانین تێبینی بنووسین. لێرە پێتەڵێ relative clause بەکاربێن. سیرکە a pen is a tool or a piece of equipment ئەمە ئەتوانی بڵێ is a tool ئەتوانی بڵێ a piece of equipment لەبەرەوەی pen thingە ئەبێ which بەکاربێنی which allows us to write notes. باشە مامۆستا ئەی دێرەیە ئەم ئەتە بۆ لابرا لەبەرەوەی لێرە ئێمە پێنمان هەیە پێویست ناکات دوو جار پێن دووبارە بکەینەوە ئەتەکە لە ئەبین و لە شوێنی ئت which داهێنێ و لە دوایەوە ئەوەی تر ئەنووسینەوە which allows us to write notes. لێرە شتێکمان بۆ دروستە بێ. باشە مامۆستا یەکەم شت ئەم ڕستەیە چییە؟ full relative clause یان reduced relative clause. ئەم ڕستەیە relative clause بەبێ ئەم لاولا بەڵام کامیانە فوڵە ئەزانی بۆ فوڵە هەر کاتێک ئێمە وچەکەمان یا هووەکەمان جارێ باسی هومان نەکرێ بەس با وچەکەتان پێ بڵم هەر کاتێک وچەکە بوو بە سەبجێکتی ڕستە و لە دوایەوە ڤەربێکمان هەبوو یەکسەر دوای وچەکە یان لە دوای ذاتەکەەوە یەکسەر ڤەربێک هەبوو ئەوە دڵنیا بە وچەکە یان ذاتەکە بووە بە سەبجێکتی ڕستەکە و لێرە تێبینیەکم بۆ نووسیوە the relative pronoun کاتێک تۆ full relative هەیە وەکو ئەم ڕستەیە pronounەکەت ئیتر which بێ یان ذات بێ cannot be omitted لا نابرێت ناتوانی لە ڕستەکەیە لای بەریت
بە هیچ شێوەیە ئێستا ئەو وچە لەویان ناتوانانی لابەری ڕیدیوس ناکرێت لەبەرەوەی ئەمە full relative clause و شوێنی سەبجەکتی گرتووە چونکە شوێنی سەبجەکتی گرتووە ناتوانانی لە ڕستەکە لایبەری. So this pronoun cannot be omitted because it is the subject of the sentence. لەبەرەوەی سەبجەکتی ڕستەکەی بووە بە سەبجەکتی ڕستەکە و وەکوەوەی بڵێن شوێنی ئیتی گرتووەتەوە. ئێستا مەش تێبینیەکەی هەر بۆ ئەوەیە کە باسم کرد when the relative pronoun refers to the subject in the sentence it cannot be removed ناتوانی لا ببرێ. It cannot be removed and the clause is called و ئەو clause بەگشتی پێی ئەوترێ full relative clause. واتە هەر کاتێک which یان that بوو بە سەبجەکتی ڕستەکە ناتوانی لای بەری یەکەم شت دووەم شت ئەو ڕستەیە ئەکا بە full relative clause. وەکو نمونەی کە لێرە these are the new computers which are going to replace the old ones. لێرە which چییە؟ سەبجەکتی ڕستەکەیە. باشە؟ و لە دواشیەوە یەکسەر سەبجەکت نەهاتووە نە ئای هاتووە نە هەرێکێک لە پرۆناونەکان نە هیچ ناوێک هاتووە ئەوەش لە کۆتایی ئەبێ بە ئۆبجێکتی ڕستەکە. یان he is the man ئەگەر بۆ ئێمە پێناسەی پیاوێک بکەین ئێمە who دانین which دانانین بەڵام بۆ نمونە he is the man who or that cuts my hair دووبارە هەر verb هاتووە و لەبەرەوە ئەوە لەوێ ئەبێ بە سەبجەکتی ڕستەکە ئەوە لەیە بۆم نووسیون و my hairش ئەبێ بە ئۆبجێکتی ڕستەکە. ئەوەی کە گرنگە لێرە بیزانین ئەوەیە کاتێک which یان who یان that لە دوایەوە verbێکێت لە بابەتی full relative clause لە دوایەوە verbێکێ واتە سەبجەکتی تریتیانیە لە دوایەوە ڕاستەوخۆ خۆی ئەبێ بە سەبجەکتی ڕستەکە و ڕستەکەت بۆ ئەکا بە full relative clause. هیوادارم لەم بابەتە تا ئێرە تێگەیشتوێتن. بابینە خوارەوە. باشە مامۆستا ئەم بابەتیان چییە؟ reduced relative clause. فەرقی ئەم بابەتە لەگەڵ سەرەوە ئەوەیە تۆ ئەتوانی هو وچ و ذاتەکە remove کەی لایبەری بۆ لەبەرەوەی هو وچ و ذاتەکە نابێ بە سەبجەکتی ڕستەکە. ئۆکەی؟ با سەیریشی ئەمە بکەین دووبارە هەر بۆ پێناسەی ئیکویپمنتێک ئەتوانی بڵێ a or an tool name ناوی ئیتر پێنە بۆ نمونە washing machine هەر شتێکە is or a piece of equipment an office machine which you that بەکارێنی لێرەیە فەرقەکەی ئەوەیە یەکسەر verبمان نییە سەبجەکتێک لە ڕستەکەیە واتە لێرەیە which you that نابن بە سەبجەکت بەڵکو سەبجەکتێکمان هەیە لە دوای ئەوانەوە. سیرکە since the relative becomes the object of the sentence in this form it can be omitted like in the example. کەواتە لەبەرەوەی ئەم سەبجەکتە لێرەیە ئەمان ئەکرێ لا ببرێن لە ڕستەکە و وەکو verbiش used to base بەکارهێنین یان used for ئەبێ verbi ing بێ ئەگە وتە used for verbi ing ئەگە وتە used to ئەبێ base لە دوایەوە. سەرێکم نمونەیەم بۆ بکەن a pen is a tool we use it to write notes. A pen is a tool which we use to write notes. لەبەرەوەی لێرە سەبجەکت هاتووە لە دوایەوە لەبەرەوە ئەم خۆی ئەبێ بەچی ڕستەکە ئەمان ئەو کاتە نابن بە سەبجەکتی ڕستەکە بەڵکو ئەبن بە ئۆبجێکتی ڕستەکە و they can be omitted ئەکرێت لە ڕستەکەشا لا ببرێن. So which and that becomes the object of the sentence. We have the same subject right after that after which or we can say so we can omit ئەتوانین which و ذاتەکە لە ڕستەکەیە بسڕینەوە لایبەری واتە ئەم سنتەنسە ئەکرێ بەم شێوەیەش بیڵم a pen is a tool we use to write notes لەبەرەوەی وی هاتووە لە دوایە. زۆر ئاسانە هەر کاتێک سەیرێکی دوای وچ و ذاتەکە بکە سەبجەکت هەبوو کەواتە وچ و ذات ئەبن بە ئۆبجێکت و ئەکرێ لا ببرێن سەبجەکت نەبوو ئەوە سەرەوەیە کە باسمان کرد واتە ناتوانی لایبەری لەبەرەوەی ئەگەر verبێک بێ لە دوایەوە خۆی ئەبێ بە سەبجەکت تکایە ئەو دوانە تێکەڵ مەکەن. بەم شێوەیە ئەتوانین بڵین لە reduced relative clause the relative pronoun can be omitted because it's the object ئەکرێ بسڕێتەوە لە ڕستەکە لەبەرەوەی relative pronounەکە ئەبێ بە ئۆبجێکتی ڕستەکە نەک بە سەبجەکت. ئۆکەی بەم شێوەیە یانەڵین this is the manager who the company asked to buy the new computers. لێرە the companyەکە سەبجەکتە هوەکە بووە بە ئۆبجێکت لەبەرەوە ئەکرێ omit بکرێ بسڕێتەوە. ئەتوانین بڵین this is the manager the company asked to buy the new computers
و ئەم ڕستەیە بەهۆی ئەوەی کە ئەکرێ ئەوە لا ببرێ لە ڕستەکەیە that can be omitted, so that's why we call this sentence بەم ڕستەیە ئەڵێن reduced relative clause. بەم شێوەیە ئەکرێ جیاوازی نێوان reduced to full بزانێ. باشە پرسیارێک هاتۆتەوە لە وزاری 2019 بەشی elementary واتە بەرایی هاتووە ئەڵێن which of the following sentences can be نەیوتووە گۆڕاوە ئەڵێ ئەکرێ بگۆڕدرێ بە relative clause بەڵام بە reduced لەبەرەوە تۆ ئەگەر بتەوێ reduce بکەی پێویستە بە subjectە پێم وتن کاتێک کە ئەمە ئەبێ بە subject لە دوای ئەمەوە کاتە ئەم ئەتوانرێ بسڕێتەوە لە ڕستەکە بەڵام کاتێک لەمانەیە لە دوای هووەکەوە تۆ هیچ سبجەکتێکی تر نییە تۆ ناتوانانی هووەکانی ئێرە بسڕیتەوە ئەم هوانە هەمویان دەوری سبجەکتە بینن ئەمەش سبجەکت چکە لە دوایانەوە ڤێرب هاتووە یەکسەر تەنها دانە کە لە دوای هووەکەوە سبجەکت هاتووە خۆی ئەوێ بە ئۆبجەکت و ئەتوانی ریدیوسیکەی بریتە لە بەشی سی واتە بۆ ئەوەیان ئەتوانین بڵێ I don't know the lady you helped with her luggage بەم شێوەیە ئەتوانی بەکاریبێنی ئاگادار بە پەسەوە لەویایە وتوتی ئەتواندرێ نەیوتووە کراوە ئەتواندرێ بسڕێتەوە باشە زۆر کات لە تاقیکردنەوەیە شتێکی لەم جۆرە ئاتی ئەڵە تۆ ڕستەکە ڕێک بخەرەوە زۆر ئاسانە ئێستا بە هەردوو جۆرەکە ئەیکەین بۆ نمونە define hands-free headset ئەوەیە کە ئیکەیتە گوێت office machine allows us to talk on the phone while we are typing ئەتوانی بە هەردوو شێوەکە بیکەی لەبەرەوەی headset شتە ئەبێ وچیان ذات بەکاربێنین توانین a hands-free headset is an office machine which or that allows us to talk on the phone while we are typing بۆچی لێرەیە لە دوایەوە یەکسەر verb هاتووە لەبەرەوەی کە ئێمە ئەمە full relative clause خۆیان ئەبن بە سبجەکتی ڕستەکە بەڵام ئەگەر لە حاڵەتێکە ئێمە سبجەکتێکی بۆ زاکەین وەکو وی ئەو کاتە خۆیان ئەبن بە ئۆبجێکتی ڕستەکە و ئەکرێ ببن لا ببنێن و پێشیانەوترێ reduced relative clause. Hands-free headset is a piece of equipment which that we use to talk on the phone while we are typing. ئەوەیان reduced relative clause. بابێنە سەرەمەی خوارەوەیان ئەڵێ پێناسەی ماوسم بۆ بکە mouse. Define mouse. A piece of equipment allows us to move around the computer screen as we work. A mouse is a piece of equipment which لەبەرەوەی mouse هەر شتە ئەبێ which بەکاربێنی ئەینەن شت verb هاتووە خۆیانە بن بە subject و لا نابرێن و ئەم ڕستەیە ڕستەیەکی full relative clause which or that allows us to move around the computer screen as we work. Full relative clause. ئەتوانین بە شێوەی reduceەکەش بیکەین بەس پێویستمان بە سبجەکتێکە کە ئەوی سبجەکتی ویمان زیاد کردەوە خۆیانە بن بە ئۆبجێکت ئەکرێ ئۆمید بکرێن لە ڕستەکەیە لا ببرێ. A mouse is a piece of equipment which or that we use to move around the computer screen as we work. ئەبێ بە reduced relative و ئەتوانین لایان بەرین لە ڕستەکەیە. ئەم پێناسانە گرنگن وەکو خۆشیان هەر بیناسیتەوە. Define printer باس یان پێناسەی پرنتەرم بۆ بکە بڵێ ئۆفیس مشینە و یارمەتیمانەیە کە ئێمە وەرەقە کۆپی بکەین لە کۆمپیوتەرەکانمانەوە بە هەردوو شێوەکە کردومە ئەگەر سەیرێکی پێن بۆتانە خوێنمەوە printer is an office machine which ئەمەم بۆ بکەن بە an office machine which or that allows us to print copies of computer documents لێرە ئەمە verba ئەمەیان سبجەکتە و لا نابرێ لە ڕستەکەیە لەبەرەوە پێشەوتێ full relative clause. A printer is an office machine which that we لەبەری وی بووە بە سبجەکتی ڕستەکە ئەمانە ئەبن بە ئۆبجێکت و ئەکرێ ئۆمید بکرێن لە ڕستەکەیە which that we use to print paper copies of computer documents ئەبن بە reduced relative clause ئەکرێ ئۆمید بکرێن لا ببرێن. بۆ ئەمەش نمونەیەکی ترە کە پێناسەی webcamەکە توانین بڵێ a webcam is a piece of equipment which that allows us to see each other یارمەتیمانە ئێمە یەکتری ببینین ئەمە verbەکەیە ئەمان خۆیانە بن بە subject و ناکرێت لە ڕستەکەیە لا ببرێن و ئەبن بە full relative clause بۆ دووەمیشان a webcam is a piece of equipment that we لەبەری we ئەبێ بە subject خۆیانە بن بە object و ئەکرێ ئۆمید بکرێن و لا ببرێن
which we use to see each other as we speak on the internet. وأما reducer وشيان با full relative clause أمانة. بەو شێوەیە تۆ ئەتوانی هەر شتێک کە بتەوێ وەکو شت پێناسەیەک. لێرە بابەتێکی تر هەیە defining a person. چۆن پێناسەی کەسێک بکەین هەم بە full relative ژەکەین هەم بە reduced دەیکەین یاساکانی بەم جۆرە نووسیمە بۆتان نەتوانین ناوی کەسەکە بنووسیت یا ناوی ئیشەکەی job title-ەکەی ئایا ئەن بەکارێنیت ئز و ئارە expert. لێرە نە ئەڵێ equipment-ە نە ئەڵێ office machine لەبەر ئێمە باسی مرۆڤێکین یا ببڵی expert شارەزایە لە شتەکە یان someone یان a person ئەو سیانە لەبەر باسی مرۆڤێکەکەین لێرە باسی humanێکەکەین پێویستە کات who یان that بۆ ڕستەکە دابنی which بەکار نهێنین لێرە ئەکرێ لە دوایە یەکسەر verbێک بێ کە ئیشێک بێ کە ئیکە یا ئیترەوە verb ئەکرێ base بێ ئەکرێ es or ies pure بێ بۆن receptionist ئەتوانین ئەمە بکەین بە capital. A receptionist is a person, لەبەرەوەی person کەسێکە who or that answers phone calls to the company. لەبەرەوەی لێرە ڕێک verb هاتووە لەبەرەوە who thatەکە دەوری چی ئەبینن هاوڕێیان subject و ئەبن بە reduced یان full ئەبن بە full relative clause و ناکرێت لە ڕستەکەیە لا ببرێن باشە لە ڕستەکەیە بە هیچ جۆرێ لایەن نابێت. They are technical experts who that can deal with most IT problems. لێرە شاد دووبارە هەر verb هاتووە model verbێک هاتووە ئەمانە دووبارە هەرە بنەوە بە subject و پێویست ناکات لە ڕستەکەیە لایەن برین. بابینی خوارەوە بۆ پێناسەکردنی کەسێک بەڵام reduced relative clause بەکارەهێنین. ئەینە شت job title-ەکە ئەنووسی پێشی ئەو ئەنە هەیە ئەکرێ is بێ ئەکرێ are بێ بەپێی job title-ەکە expert or someone or a person who that بەکارێنین. ئەن لەم حاڵەتەیە ئێمە لە دوای who thatەکەەوە ئەکرێ subjectێکمان هەبێ کەواتە مادەم لێیا subjectێک دروستە بێ who thatەکە ئۆتۆماتیکی خۆیان ئەبن بە objecتی ڕستەکە. باشە who that can ask to. بۆ نمونە the help desk advisors are the people لەبەرەوەی people کۆیە و مرۆڤە who بەکارێنین یان that و لە دوای هو ذاتەکەەوە گەردی قەت بن کەستمەرسی دانا و verb نەهاتوە لەبەرەوە مادەم کەستمەرسە بێ بە سەبجەکتی ڕستەکە لێرە هوچەکە ئەبێن بە ئەفو هو ذاتەکە ئەبێ بە ئۆبجەکتی ڕستەکە و can contact for IT advisors. لێرەیە ئەتوانین ئێمە دووبارە هوچەکە هو ذاتەکە ئۆمیت بکەین بیسڕینەوە لەبەرەوەی ئێمە سەبجەکتمانی ئەوانە ئۆبجەکتن ئەکرێ بسڕدنەوە. توانین بڵێن the help desk advisors are the people customers can contact for IT advice. بەم شێوەیە و لێرە پرسیارێک هاتووە ئەڵێ find the reduced relative clause. هاوڕێیان لێرە ئەڵێ بیدۆزەرەوە واتە کراوە بە reduced مەیکە خۆت بەس کراوە بیدۆزەرەوە ئەگەر کرابێت کەواتە هوچەکە لابراوە زۆر ئاسانە. لێرە کامیان ڕاستە Dr. Sally is an education expert هوەکەی تیایە کەواتە ئەمە نییە ئێمە بێ هوەکەمان لاچوو بێ هەر زۆر ئاسانە. Dr. Sally is an education expert which هاتو هەر نابێ which لەگەڵ مرۆڤ بەکار نایەت بە هیچ جۆرە. Dr. Sally is an education expert students ask for advice. ئەمەیان ئەکرێ ڕاست بێت چونکە هو لەگەڵ ذاتەکە ئۆمیت کراوە لابراوە ئەنجا ئۆمیت کرا ئەنجا پێێتە reduced relative clause. Dr. Sally is an education expert that advise grade that هاتووە لەبەرەوەی ئێمەش that ئەبێ لە ڕستەکەیە هەر لابەرین ئەگەر reduceمان کرد لەبەرەوە وەڵامی C بریتیە لە وەڵامی ڕاستی ڕستەکە. سێ کەسمانەیە ئەم برادرە Dave Ford Emily لەگەڵ Steve Wright. ئێستا پێناسەی هەر یەکێکیانەکەین و پێشتاڵم ئیشەکانیان چیە و چ بە full relative clause بەکاریانێنین پێناسەیانەکەین چ بە reduced relative clause. بۆ fullەکە ئەڵێن a communication like Dave Ford is an expert who or that set up. بۆچی سێریشی دوای ئەمە ئەکەین who thatەکە لە دوایەوە یەکسەر verb هاتووە. لەبەرەوە یەکسەر verb هاتووە لەبەرەوە ئەم دوانە ئەبن بە سەبجەکتی ڕستەکە و ناکرێ لا ببرێن و یەکسەر ڕستەکە حسابی full relative clause بۆ بکرێ. و sets up, tests and repairs telephone, internet and satellite system. ئەبێ بە full relative clause ڕستەکە.
یان ئەڵێ telecommunications technician like Dave Ford is an expert who or that. ئەگەر دیقەت بن لە دوای who thatەکەەوە ئێمە subjectێکمانەیە کە customersە لەبەرەوەی subjectێکمانەیە کە customersە who thatەکە ئەبن بە objecتی ڕستەکە. بەم حاڵەتە چی دروستە بێ؟ ئەتوانین کەمی بکەین و ئۆمیتی بکەین لای بەرین ڕستەکە ئەبێ بە reduce relative clause. It can ask to set up test and repair telephone, internet and satellite systems. That's actually very, very easy. زۆر ئاسانە. هەمان یاسا بەسەر ئەوان تریشە تطبیقەکەین بەسەر با بڵێن computer service technician وەکو ئێمالی کە لەسەرەوە باسمان کردووە. هەمان یاساش بەسەر ستیڤ ڕایتا جێبەجێ ئەبێت کە ئیشەکەی ئەوەیە ئیشی ئینتەرنێت و دووبارە ئەو شتانەکەن. حەزەکەی باڕستەکانتان بۆ بخێنەوە. A computer service technician like MLE is someone who installs. دووبارە لێرە لە دوای MLEەوە دوای هوەکەوە verb هاتووە لەبەرەوە هوەکە حسابی subjecتی بۆ کرێ و ڕستەکە دەستکاری ناکرێ و full relative clause. بە هەمان شێوە لێرە ئەڵێ a computer service technician like MLE is an expert who that customers. لەبەرەوەی subject هاتووە ئەم دوانە ئەبن بە objecتی ڕستەکە و ئەکرێ ئۆمیت بکرێن لا ببرێن و حسابی reduce relative clause-یان بۆ ئەکرێت. ئەوەی خوارۆژ بە هەمان شێوە هەمان شتە لە دوای ئەوە هوەکەوە create هاتووە لە دوای who thatەکەەوە customers هاتووە ئەمەیان full relative clause ئەویان reduce relative clause. بەم شێوەیە ئەتوانیت تۆ هەر نمونەیەک هەر بابەتێکت بۆ بێتەوە لە بابەتی full relative clause و reduce relative clause هەلی بکەیت. هاوڕێ عزیز هەر کاتێک لە دوای ئەم سیانەوە verb یان verb to be how ئەو ڕستەیە full relative clause. هەر کاتێک لە دوای ئەم سیانەشەوە ئەمە وەکو یاسایەکی گشتی جێبەجێ بکەن subject how ئەوە reduce relative clause و ئەکرێ ئەم سیانە ئۆمید بکرێ remove بکرێ و لە ڕستەکەیە دوور بخرێتەوە و لا ببرێ. بەم شێوەیە ئێمە بەگشتی ئەتوانین هەچ پرسیارێکمان بۆ بێتەوە لە full relative clause و reduce relative clause هەلی بکەین بەپێی ئەم یاسایە. بەڵام ئەوەی کە باسم کرد دیتێڵەکەی بوو و پێناسەکانیش گرنگن. هەندێک جار ڕەنگە لە تاقنەوەی بە شێوەی پێناسە بۆت بێتەوە. بۆی ئەگەر پێناسەکانیش بزانن شتێکی خراپ نییە. Thanks for being here. سپاس بۆ بینەربوونتان و لایکی ڤیدۆکە بکەن. هەوڵەین لە ڤیدۆی دواتریشە چەند پرسیارێکی وەزایی لەسەر ئەم بابەتە هەڵ بکەین.